سێو سوودی هەیە بۆ چارەسەری ڕشاندنەوەی منداڵ و بردی گورچیلە و میزەڵدان و ترشەڵۆکی میز لادەبات. قەبزی درێژخایان لادەبات. نەخۆشی تا دادەبەزێنێت و تیونێتی دەشکێنێت و کۆکە هێمن دەکاتەوە. سێو چارەسەری گرفتەکانی برینی گەدە و برینی دۆنزەگرێ دەکات. ڕێ لە نەخۆشیە دەروونەکان دەگرێت. دەمارەکان ئارام دەکاتەوە. چارەسەری نەخۆشەکانی خێرا لێدانی دڵ دەکات. سێو باشترین و بەستووترین میوەیە لە ناو میوەکاندا.